ئەحمەد دوای ئەوەی لە ساڵی 2016 بەشداری لە خولێکی پەروەردەیی دەکات و سەرسام دەبێت بە مامۆستا و خودی ئەو سەرپەرشتیارانەی لە ڕێکخراوی قوتابیانی کوردستان کاریان کردووە. ڕاستەوخۆ پەیوەندی بە ڕێکخراوەکەوە دەکات بەهۆی چالاکی و خۆنەویستیەوە لە ئێستادا توانی وێتی بگاتە کۆتا پلەی کارگێڕی کە بەرپرسی ناوەندی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستان. لەلایەنی علمیەوە و ئێمە لە خولی بەهێزکردنی زمانەوانی لە خولی وانەکانی قوتابخانە لە سیمینارات و محاضەراتی علمی بەردەوامی لە خزمەت وەکووتمان تەنها تایبەت نیە بە ئەندامان بە گشتی بۆ ناو شاری سلێمانیشە لە ساڵی 2023 تەنها بەهۆی ئەو سیمیناراتانی کە هەمان بۆ نزیکەی سیمیناری پەروەردەی واتە نزیکەی 2000 کەس سودمەند بوون لە چالاکیەکانمان جگە لەوەر لەلایەنی علمیەکەوە ئێمە گرنگیمان بە پڕکردنەوەی فۆرمی زانکۆلای ناو بۆ ئەو خوێندکارانی کە داخڵی زانکۆکانە بن لەو ڕێژەیەش لەو بەشداربووە نزیکەی 2000 کەس بە هەمان شێوە سودمەند بوون لە پڕکردنەوەی فۆرمی زانکۆلای لە ناو شاری سلێمانیە. تەنیا لە ساڵی ڕابردوو زیاتر لە 130,000 قوتابی لە سەرتاسەری هەرێمی کوردستان لە پرۆژەکانی زانکۆلای و تاقیکردنەوەکان بە تایبەت میهادی ئەقسا بەشدار و سودمەند بوون. تەنها یەک ساڵ لە تەواوی کوردستان ئێمە 138,000 قوتابی سوودی وەرگرتووە و لە پرۆژە گشتیەکان ئەو پرۆژانەی کە پێی دەڵێن پرۆژەی سەرتاسەری کە بە شێوەی دادەبەزێ بۆ ناوەندەکان ئێمە تەقریبەن بەس لە ساڵی 2023 پێنج پرۆژەی سەرتاسەریمان هەبووە، پرۆژەی میهادی ئەقسامان هەبووە، پرۆژەی دۆستانی محەممەدمان هەبووە، پرۆژەی سنبولی نورمان هەبووە، پرۆژەی زانکۆلاینمان هەبووە و پرۆژە پەروەردەیەکانمان هەبووە کە لە تەواوی ناوەندەکان جێبەجێکراوە. کامە سواز بە خوای گەورەوای کردووە سوود و کەڵکێکی باش جگە لەوەی کە خولی سەرکەوتنمان لە بەشێکی زۆر لە ناوەندەکان هەیە و سەرکەوتوانی قوتابیانی پۆلی 12 ئامادەی لە زۆربەی زۆری ناوەندەکاندا ئەوانن کە لە خولی سەرکەوتنی ئێمەدا سواز بخۆ تا ئێستاش بەشداری دەکەن. مامۆستایەکی ئاینیش دەڵێت ڕێکخراوەکان زۆرن بەڵام کەمن ئەوانەی وەک ڕێکخراوی قوتابیان و هاوشێوەکانی لە خەمی پەروەردەی نەوەکانی دواڕۆژدا بێت. لەوەتی ئەم دنیایە دروستبووە لەو ڕۆژەی کە خوای گیان تەکلیفی لە مەلایکەتی مقەڕەبین کرد و سجدەی ڕێز بۆ باوکی بەشەریەت ئادەم بەرن، لەو ڕۆژە دووبارە دروست بووە، بەرەی خێر بەرەی شەڕ. بەرەی خێر پێغەمبەران نوێنەرین خۆش سەرپەرشتیانەکە الله ولی الذین ئامنوا، بەرەی شەڕی شەیطان و نەفسی بەدکار سەرپەرشتیانەکە. ئەم دوانە لە مسارعە دەدان لە بەربەرەکانیدان هەتاکو خۆر لە خۆر ئاوهڵێ، بەڵام هەتا ئەم لحظە سواز بخوا ئیرادەی خێر زاڵە بەسەر شەڕدا، ئیرادەی خێر چکو ئەم بەرنامە خێریە خوا پشتیوانێتی هەر کەسێکی دوژمنایەتی لەگەڵ خوا بکا ئینە شانیئەکە هو الأبتر، ئەو دۆڕاوە و خەسارەمەندە، ئەو پەشیمانە و هەر کەسێکی بیوتی ئەم ڕووناکی ئیسلامە بەفوی دەمی بکوژێنێ یوریدونە لیطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو کەریها الكافرون. ئایا پیان خۆش بێ پیان ناخۆش بێ من جۆ خۆشی ناخۆشی ئەوانمان نەدا، خوا ساحێبی ئەم دینێ و خوا ئەم دینەشە پارێزێ بە مؤامەرەکانی ئەوان تیاناچێ، بەعەکسەوە ئەو مؤامەرەی ئەوانی کەم بە ئیزنی الله بە زەرەری خوان و بە قازانجی ئێمە تەواو بێ ئینشاءڵا. لە هەرێمی کوردستان و ناوچە دابڕێنراوەکان ڕێکخراوی قوتابیان 7,920 لقی هەیە و بەردەوام بازنەی خزمەتەکانیشی فراوانتر دەکات. ڕێکخراوی قوتابیان زیاتر لە دوو دەیەیە لەسەر بنەمای پەروەردە، زانست، نوێگەری، خزمەت بە چینی قوتابیان و دەست بە قەڵەمەکان دەکات. وشیان محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.